خەڵکی دوو جۆرن لە دوعا کردنا، خەڵکانێک هەیە بەردەوام کاتێ دوعا ئەکەن داوای دونیا ئەکەن، داوای ئەوە ئەکەن خوا دونیایان بۆ بنێرێ، خوایە ڕزقمان بدەی، خوایە لاشەمان ساغ بکەی، خوایە ڕەحم بە مناڵەکانم بکەی، خوایە ئیشم بە نسیب بکەی، یەعنی هەر دونیا هەر دونیا. جا خوای تەعالا لە سورەتی بەقەرەیا پێش ئەم ئایەتە لە ئایەتی 200 ئەفەرمێ خەڵکانێک هەیە فمن الناس من یقول ربنا آتنا فی الدنیا هەر دنیا بەڵام باسی ئاخیرەت ناکا لە دوعاکانیا چونکە دڵی لای ئاخیرەت نییە کە ئاخیرەتیش لە ڕاستیا خێرترە بۆی لە دنیا وللآخرة خیر لک من الأولی. جا خوای تەعالا فەرمێ فمن الناس من یقول ربنا آتنا فی الدنیا وما له فی الآخرە من خلاق ئەو کەسانەی کە هەر داوای دنیا ئەکەن لە خوا لە قیامەتا هیچ بەشێکیان نیە خلاق یەعنی نصیب فما له فی الآخرە من نصیب یەعنی لە ئاخرەتا هیچ نصیبێکیان نیە بۆیە ئیمامی ئیبن کەثیر ئەفەرمێ لە تەفسیرەکەیا لە تەفسیری ئەم ئایەتە فەرمێ خوا زەمی ئەو کەسانە ئەکا کە بەس داوای دنیا ئەکەن. سەعیدی کوڕی جوبەیر لە ئیبن عەباس و ئامۆزای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆمان ئەگێڕێتەوە خوایان لێ ڕازی بێ لە خۆی و لە باوکی ئەفەرمێ قەومێک لە عەرەبە بیابان نشینەکان لە کاتی حەجا کاتێ داوایان ئەکرد لە خوای تەعالا ئەیانوت خوایە بارانمان بۆ ببارێنە ئەمساڵ بکەرە ساڵێکی خۆشی یاڕەبی خوایە مناڵی باشمان پێ بدە یاڕەبی خوایە ئەمە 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 هەتا ئاخیر هەر دونیا هەر دونیا ئاوەکو چۆن لە فەیسبوکە لەقتەیەکەیە کابرا ڕووی کردووەتە ماڵی خوا و دوعا ئەکا و هەر ئەڵێ چی ئەڵێ اللهم فلوس اللهم فلوس اللهم فلوس هەر فلوس فلوس هەر پارە. جا ئەفەرمێ خوای تەعالا ئەو ئایەتەی لەبارەی ئەوانەوە دابەزاند، فمن الناس من یقول ربنا آتنا فی الدنیا، بەڵام ئەی ئاخیرەت، وما له فی الآخرە من خلاق، یەعنی هیچ نەسیبێکی نیە لە ئاخیرەتا. ئەمجا ئێمەی موسڵمان فێرەکا لە ئایەتی 201 ی هەمان سورەت لە پاش ئەوە، خوای تەعالا ئێمەی موسڵمان فێرەکا کە لە کاتی دوعاکامانا، لە کاتی پاڕانەوەکانمانا، ئاخیرەت و دونیا بەیەکەوە ببەسین، ومنهم من یقول ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار، چونکە ئاخیرەت ئەسڵە خۆشەویسەکانم، ئینسانی موسڵمان ئەبێ دائیمەن ئەسڵەکە لەبەرچاوی بێ، ئەسڵ وەکو دارێک وایە، وەکو دارێک وایە بنچینەکەی ئەسڵەکەی ئاخیرەتە و لق و پۆپەکانی دونیایە. بۆیە خوای تەعالا لە باسی قارونا ئەفەرموێ، تۆ داوا بکە لە خوای تەعالا ئاخیرەتت خێر کا، ولا تنس نصیبک من الدنیا، نەیفەرموو ولا تنس نصیبک من الآخرە، فەرمووی بەشتیش لە دونیا لەبیر مەکە، کاتێ دوعا ئەکەی ئینسان دائیمەن بۆ قیامەتی دوعا بکا، بەڵام بەشی خۆیشی لە دونیایش لەبیر نەکا. بەشی دونیاشی لەبیر نەکا لەبەرئەوە خۆشەویستەکانم خوای تەعالا زەمی ئەو کەسانە ئەکا کە هەر بیریان لای دونیایە ئەڕەضیتم بالحیاة الدنیا من الآخرە فما متاع الحیاة الدنیا من الآخرە الا قلیل یەعنی ئێوە ڕازی بوون بەس بە ژیانی دونیا وەڵاهی ژیانی دونیا لە چاو قیامەتا زۆر کەمە.